ئای بەین و بەینەڵا جوانم، زولف و پەرچەمی نگرۆت، چەند جوان ناتۆتە خوارێ، کەوتە سەر چاو و ئەبرۆت، بەدڵ تەمەنای دەکەم ماسکەم سەر کوڵمی پەمۆت، دوایەش دەستم بگێڕم لە ناو هەنار و لیمۆت، ئەو ڕۆژەت لە یاد ماوە دانیشتبووین خۆم و خۆت، دەستی چەپەم لە ملت بوو گۆرانیم لە بۆت دەگۆت، هەزار سوندت بۆ خواردم دەتگۆ وەفادارم بۆت، ئێستاش وا لێم ناپرسی بۆ کێ شین و ڕۆڕۆت، نەمزانی تا سەر نییە قەول و بەڵێنی درۆت، یاخوا وێرانە ماڵ بی گوناعی منیش بە ئەستۆت، یاخوا وێرانە ماڵ بی گوناعی منیش بە ئەستۆت. ئەی ئەوانەی کە نامەردن با جوان ڕابگرن جێیان، حەز دەکەم باش بزانن ئەمن ناترسم لێیان، ئەگەر زۆر تووڕەم بکەن دەستێنم نێر و مێیان، هەرچێن دەریان پێخۆشە بەخۆم دەچمە سەر ڕێیان، ئاگام لێیە نامەردان زەمم دەکەن لە جێیان، 2000ی وەچینگۆ بەخوای دێخمە بن پێیان، لە ناو مارەی دەردەینم منداری ناو لانچێیان، لە ناو مارەی دەردەینم منداری ناو لانچێیان، مەسەلەکی قەدیمە زۆر کەس کەتە بەرجێیان، هەر ئەوەندە بڕۆ جێیان بەردت بێخنە برپێیان، خەڵکی ئەمن دەناسن لە شار و لە لادێیان، با بێنە مەیدانی من خۆم دەکەم چاوەڕێیان، ئەوانەی ئەگەر مردن بەخۆم دەبمە هاوڕێیان، گەحدەی مام ڕەزایە وەسفی دەکەم لە جێیان، ئەی وەسفی دەکەم لە جێیان. ئای زۆر ناوانەی وەک من لە ئامێزی قەدەردان، چاوەڕێی مردن دەکەن لە عاڵاتی خەتەردان، دەمرم سەردەنێمەوە فایدەی نییە خەبەردان، حەز دەکەم بیدرچێنم زۆر شتم لە نەزەردان، دایمە مات و مەلولم دەناڵم بە سەد دەردان، دەترسێم زۆر دەترسێم بکەومە چێو و هەردان، بکەومە شاخ و چێوان وەک مەزنونی سەرگەردان، لەبەرەوەی بووان لێهات پشتم دا بە نامەردان، لە دەستم بێ بەعزە کەس ڕەزم دەکەم بە بەردان، بەعزە کەس بۆ دۆستاتی داتنە لام بەسەردان، نەمدەزانی دوژمن من لا دژم لە سەنگەردان، یاخوا خۆشی نەبینن هەتاکو لە گوزەردان، لایگەڵمدا دەزەنگن خەنجەریان لە کەمەردان، سەرەتا بە دۆستانە دەستیان لە کارم وەردان، با هەزار دەردەسەری هەتا دەستم لێ بەردان، چەغەم لە بەعزێ کەس کرد بەجێم هێشتم تێم هەردان، ماڵم ڕۆیی بەتاڵان کەوتە دەست دز و جەردان، ئێستا سەروەت و ماڵم لەژێر سنجی چەپەردان، سوێن بێ هەتا من مابم نەعلەت کەم لە نامەردان، بۆ خاڵە ڕەزایە دەیڵێم وەک عەلی مەردان، کا گۆڤەند لێرەیە هەڵۆی سەر شاخ و بەردان. ئەگێ بێکاچی برادەر با ئەو بەندەت خەڵات کەم، لە بۆ من نامەردیە باسی عەیب و حەیات کەم، لە بۆ من نامەردیە باسی عەیب و حەیات کەم، بەس ئەگەر تووڕەم بکەی دەبی تووشی برات کەم، دەبی وەکی جغارەی وەک دووکەری بەبات کەم، دەزانم بایی چەندی بە حەزتەم تەمەشات کەم، دەبی دەردەکت دەمێ زۆر بە خراپی ڕیسوات کەم، حەز ناکەم بە خراپە دوور بە دووری نیگات کەم، دەبی وەکی کراشی بە سۆرانی لە پات کەم، مامەندی توندی لێدا با پێی لێنێم قەپات کەم، مامەندی توندی لێدا با پێی لێنێم قەپات کەم، گەحدەی مامە ڕەزایە حەز دەکەم تەمەشات کەم، پایەدار بێ ڕەزا ڕوحی خۆمت خەڵات کەم، ئەی ڕوحی خۆمت خەڵات کەم. حەز دەکەم بیدرچێنم ئەو شتانەی ئەساسن، زۆر کەس هەن لەو دنیایەی زاڵم و خوا نەناسن، بەعزێک لە دۆستەکانم دایمە شایانی باسن، ڕویان ناخوێندرێتەوە لە ژێر هەزار لیباسن، جێگای متمانەی نینە هەزۆڵ و هەرە پاسن، دۆستاتیت لەگەڵ دەکەن ئەو کاتانەی ئیفلاسن، گەر بزانن نەبوونی بە هیچ جۆرێ ناتناسن، لە داخی خەڵکی لەگەم بۆ نایەن هەڵم واسن، هەزار نەعلەتیان لێبێ دڵگەر ڕەقە وەگاسن، هەر من دەزانم چۆنن وەکو من نایان ناسن، نەعلەت بێ لە عەسوودان با هەموو شتێک کەساسن، بۆ ڕەزا و ژیایە دەیکێڵین وەک سێگاسن، بۆ ڕەزا و ژیایە دەیکێڵین وەک سێگاسن. هەی نەمدەزانی خەم چییە فێرە خەفەتت کرد، هەی چاوم کوێر بێ نەمزانی تووشی غەرەتت کرد، هەی ژیانە من نەمدەزانی فێرە وەشقت کرد، هەی بە یەک نیگای سەحراوی زۆر بێتاقەتت کردم، خۆشیم لە خۆم نەدیوە تووشی زەحمەتت کردم، لە ناو دۆست و خزمەکان زۆر بێ حورمەتت کردم، فێری ئازار و خەم و درۆ و مەسڵەحەتت کردم، لای ڕەب العالمینی تۆ بە نەحلەتت کردم، خوڵقی جارانم نەما بەبێ هەیبەتت کردم، مایەی دڵخۆشی تۆ بووم بۆچی غەیبەتت کردم، مایەی دڵخۆشی تۆ بووم بۆچی غەیبەتت کردم، بێکردنی ماڵاوا ڕۆشتی بێمنەتت کردم، گەحدەی مامە ڕەزایە ئەو ڕۆ زۆر گەورەت کردم، ژیای شەواڵ شێخانی نەڵێی لەبیرت کردم، لەگەر مامە سەیدی پایەدار بێ سەید، بژی بژی مامە سەید بۆم خۆش بێ ئەبرای مەردم، شانازی پێوە دەکەم وا لەگەڵ هونەرمەندم، ئەی وا لەگەڵ هونەرمەندم. ئای هەزار ماشەڵا جوانی دێی دەڕۆی بە لەنجەولار، باڵات بەرزە وەک چنار، زولفت ڕەشە وەک ڕەشمار، خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ 50 جار، هێندە مەجبوری تۆمە فرمێسکم بۆت دێتە خوار، دڵدارم خۆشەویستم بۆچیم دەکەی گرفتار، بە خەندەوە نیگام کە دنیام بۆ دەبتە بەهار، هەموو دنیا لە پێار شێت و دێوانەی تۆمە، بۆچی وا دەکەی غەدار، بۆچی جارێ ناپرسی لەمنی غەریب و غەمبار، حەز دەکەم سەر نێمەوە نەمێنێتن ئاسەوار، بەخوای نەعەسێمەوە گەر بچمە گۆڕ و مەزار، لەسەر تۆ عاشام گردیا لە گشت خزم و کەس و کار، هیچێکیان نامدوێنن باب و داک و مام و خار، هەر کەس لە تۆی لە من کرد بمری بە قەهری قەهار، ساڵ یادی ڕەزایە پایەدار بێ پایەدار، ساڵ یادی ژیاشە بە دوور بێ لە چاو و زار، گۆڤەند شێروان شێخانی ناوەکەی دەکەم تۆمار، عەمەی شەماڵ شێخانی بەو ناوانە دێمە خوار، ئاگای لە چیای بێ خالقی پەروەردگار، لەگەڵ عەمە بەندۆی ما ئەو سیدیەی دەکەی تۆمار، بۆ خاڵە ئەحمەدی پایەدار بێ پایەدار، عەبدوڵڵا سامی ئاغا بە دوور بی لە چاو و زار. ئەی من بەخۆم ناڵێم فەنان، ناڵێم بەندبێژی کۆنم، ئەی بەخۆم ناڵێم ئیمپراتۆر، ناڵێم مامۆستای تۆنم، ئەوەی ئەمن بناسی دەزانی کێمە و چۆن، ئای لە قەزیەی تۆنی سەرێ بیهێمی شەش پستۆن، ئای بەخۆم بەندان دادەنێم هۆنراوەی جوان دەهۆنم، بەند و کەلیمەم زۆرە خاوەنی 2 ملیۆنم، دەست پێ بکەم نابژێمەوە دەڵێی تەلەڤیزیۆنم، هەرچ بێ نایژێڕمەوە. عەینەن دەڵێی ڕادیۆنم، لە قەزیەی هەست و جنسیش هەر دەڵێی مستەر جۆنم، سوحبەت دەکەم بە دینم دەبزانن ئەمن چۆنم، ئای کوا وەک منداری خەڵکی شەوان لەشی ڕاتۆنم، ئۆندە دەوڵەمەندیش نیم هەمبی 2000 دۆنم، بەخوای فول دەشتەکیمە عاشقی پیکەپ داستۆنم، ڕەزای شەماڵ شێخانی دەبزانە ئەمن چۆنم، لەگەڵ مامە سەیدی هۆندراوەی جوان دەهۆنم، ئەی هۆندراوەی جوان دەهۆنم. یارم لاپتۆپی نییە دێتە خەت بە ئایفۆنی، دوێنێ شەوێ هاتە خەت پێی گوتم مەتیو چۆنی، ماوەیەکە زۆر کزی دەلبینم لەسەر خۆنی، ڕسمەکی خۆی بۆ ناردم بای کراس و کۆڵۆنی، کۆڵۆنی چەندێ جوان بوو لەگە کراسی ماڕۆنی، زۆر جار خۆی ڕازاندووە هات بۆ لە ساڵۆنی، پێم گوت جوانێ باوەڕکە ماوەکە گرژ و مۆنی، بۆ ناڵێی وەرە ژوانێ دەچینە بەلەکۆنی، تێر دلام مێز دەگرم وەک ڕیحانەی بە بۆنی، دەتبینم مەستم دەکەی خۆت و وێسکی ئۆزۆنی، سینگت نەرمە لە شێوەی کوشینی ئەڤەلۆنی، لەبەر چییە نازانم وەک جاران لێم ناڕۆنی، هەر پایەدار بێ ڕەزا دەزانم دۆستی کۆنی، لە خۆشی ئەو ژیایەی دەیڵێن لە ئاخیر تۆنی، پایەدار بێ کاک گۆڤەند ئەو جارە دەڵێم چۆنی، لەگەڵ عەمە بەندۆی مەم هۆنراوەی جوان دەهۆنی. ئەی شاعیرێک ناتوانێ بکا وەسفی یاری من، هیچ دکتۆرێک ناتوانێ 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 بێ بکاتن چاری من، کەس ناتوانێ کەم بکا ناڵین و هاواری من، هیچ کەس نازانێ چیتی دڵی برینداری من، بێ گوڵە باخچەی دڵم گشت ساڵێک بەهاری من، های بە بێ سەبر و ئۆقرەیە دڵی بێ قەراری من. هەی چاو ڕەش پەیمانت دابوو تۆ ببیە حەراری من. هەی لۆ من بەس مەینەتی بووی بۆ نەبوویە تیماری من، ئەتوم دایتە دەست خودا خوایە ئاگەداری من، دایمەن پشتی حەقانە حەقە پەروەردگاری من، ڕەزای شەماڵ شێخانی وا بوویتە هاوکاری من، ژیای شەماڵ شێخانی ئەتۆی کەس و کاری من، حەمەی شەماڵ شێخانی جێ بگرە ئەشعاری من، بازۆ پایەدار بێ بازۆ. بازۆی عەوڵا شێخەی جێ بگرە ئەنەواری من جێ بگرە ئەنەواری من. ئای لەبەر ئەو بەژنە دەمرم هەڵچۆ وەک دار هەنجیری، لەبەر سەر کوڵمەت دەمرم سپیەم وەکی پەنیری، برژانگیم بۆ دەهاوێ وەکی پەیکان و تیری، نەعبەینی سنگ و مەمکی نەرمە وەکی هەویری، لەبەر سەر سینگت دەمرم تەختە وەکی عەسیری، دە پێم بڵێ زاڵم بەم بەکێ چووی هێندە ژیری، گەر من بەعزی برسی بم تەنیا تۆ نێچیری، شێت و شەیدای باڵاتم ئەمنت نەچێ لە بیری، بۆ لە ماڵێ دەرنایەی دەڵێی کۆت و زنجیری، خۆزگە بۆ تاقە شەوێک ئەتۆم دەکەوتە گیری، ناوێرم بچمە ژوانێ لەبەر پیسەی باپیری، دڵدارم خۆشەویستم بۆ ئەمات و زویری. لە تاو بەژن و باڵاتە کەوتوومە بە یەخسیری. لەوەتەی لە تۆ دوورم کەتیمە گۆشەگیری، دەترسێم زۆر دەترسێم لە یەکمان کەن ئاخیری. واز لە باڵات ناهێنم هەتا دەورانی پیری، ڕەزای شەماڵ شێخانی ئەتۆم ناچێ لە بیری. ئەمەی شەماڵ شێخانی جێگای ڕێز و تەقدیری، ژیای شەماڵ شێخانی هەروا بژی بەژیری. دڵسۆزی دۆستانت با ئەمنت نەچێ لە بیری، ئەو زەمانە زاڵمە یاخوا نەکەویە گیری. هەزارانی لە گۆڕنا پاشا لەگەڵ وەزیری، وەفای بۆ هیچیان نەبوو بۆ سەید و شێخ و میری. پیاو ڕۆستەمی زاڵیش بێ زەلیل دەبێ بە پیری، لەگەڵ ئەمە بەندۆیمە دەگرم ڕێز و تەقدیری. هەزار سڵاو لەو دەنگت دەڵێی ڕۆستەم سابیری. بەڵێ سوپاسی. ئای هەندێک کەس لە دنیاێ بێ سفەتە سفەتی نییە، ئای لۆ ئێ بڕەقسێ دەتفرۆشێ بەڵام دەرفەتی نییە، بەڵام ناحەقی ناگرم هیچ کەڕامەتی نییە، ئای لە پشتەوە زەم کردن ئیشی پیاوەتی نییە، ئای ئەوەی ئەوە ئیشی بێ لای من حورمەتی نییە، ئای مێروستا لە چاو فیلی بەخوای تاقەتی نییە، ئینسانی ئاواشەیە کەلکی سوحبەتی نییە، ئای هەرچی پێی بڵێ تێناگا هیچ سەقافەتی نییە، شێر غیرەت لە خۆی نەبێ سام و هەیبەتی نییە. ئەی شێر غیرەت لە خۆی نەبێ سام و هەیبەتی نییە، ئای هەیە زۆر دەوڵەمەندە زەڕەک خەفەتی نییە، حەمە قسەی حەق دەکا قسەی غەرەتی نییە. ئەی ڕەزای شەماڵ شێخانی نەڵێی تاقەتی نییە، لەگەر مام سەیدی دەیڵێم کەلکی سوحبەتی نییە، ئای کەلکی سوحبەتی نییە. ئۆتا. ئای چەند دەکەم مەر تێر نابم لە تەماشا و دیدەنی، پیاو لە دین وەردەگێڕێ شە تازە دەگاتێ 17 ساڵە تەمەنی، خۆزگەم بەو جووتە گوارەی لە گوێچکەی ڕادەچەنی. ئاوات و ئارەزوومە باسکەم بۆ ناو گەردەنی، خوا بکا بۆم بێتە ژوانێ بە ماچان دەمکا خەنی. دڵدارم خۆشەویستم لە جوانیدا دەگمەنی، بە دڵ و گیان خۆشم دەوێی هەرچیت بۆ بکەم شایەنی. لە دووری باڵای تۆیا وا دەگێڕم شیوەنی، لەسەر تۆ ئاشای دەکەم لە خاک و لە وەتەنی. ئاوات و ئارەزوومە تاوێ بە ڕووم پێ بکەنی، بەو خەندە و پێکەنینەت خەمی دڵم هەڵکەنی. بابم دەنێرمە داوەت لەگەڵ حاجی حەسەنی، باڵای تۆ بۆ من نەبی با بمرم بە ڕەبەنی. ساڵیادی ژیایە خوا درێژکا تەمەنی، هەر پایەدار بێ ڤاری بانگی دەکەم ئەزبەنی. بۆ لاوە شێخانی مەرد و پیاو و ڕەسەنی، هاوکار مەنتک لێرەیە هەر دڵخۆش بێ و پێبکەنی. پایەدار بێ مەغدید هەر دڵخۆش بێ و پێبکەنی. قوربانی بارزانی بێ هەزار شیعەی یەمەنی، قوربانی بارزانی بێ هەزار شیعەی یەمەنی. ئەی لە خەفەتی نامەردان دایم دور توند و پەستم، لە دواوە بێگانەیە بەرەو ڕوژ دەرێکەستم. ئای لە دواوە بێگانەیە بەرەو ڕووش دەرێ کەستم بەخوایە زاری وەک تو دەگریە لەبەر دەستم خوایە گیان بە ناوی تو هەر ئەتوو دەپەرستم ئای وام لێ مەکە تووڕە بم بەرەو ڕووت ڕابوەستم بەخوای گەر مەیلم لێ بێ هیچ تێ نابتە بەربەستم حەز ناکەم عەربە و مەربە ئای لەبەر دەنگم ببەستم. ئەی حەز ناکەم عەربە و مەربەی لەبەر تەنگەم ببەستم قەت فێر نیمە لە شەڕێ هەر بێم نەیکەمەوە دەستم هەی 50 عەربەی بەر تەنگە دێ نابتە یەک ڕاشتێ و مستم ئەی 50 عەربەی بەر تەنگەت نابتە یەک ڕاشتێ و مستم باش دەزانم دەچمە کێ داوێم شەقاو و بستم پایەدار بێ ڕەزا هەر ئەتووی خۆشەویستم لەگەر مام سەیدی دەیڵێم بە دەقەش ڕاناوەستم بە لەحزەش ڕاناوەستم.